بەردەوامی قەیرانی درێژخایەنی مووچە و بێباکی حکومەتی ماوە بەسەرچووی هەرێم لە ئاست گوزەرانی هاوڵاتی و مووچەخۆران، زۆرینەی خێزانەکانی هەرێمی کوردستانی خستۆتە ژێر باری قەرزداری و گوزەرانی سەخت. دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان دۆخێکی بۆ هاوڵاتیان خوڵقاندووە کەوا هەر دوکان و بازاڕێک دەچیت دەفتەرەکانی قەرز بە دەیان و سەدان هاوڵاتیان قەرزیان تیادا تۆمار کراوە. تاوەکو ئێستاش ئاسۆیەکی ڕوون دیار نییە کەوا هاوڵاتیان ئەم قەیرانە سەختە داراییە تێبپەڕێنن. زیاتر لە 10 ساڵە لە هەرێمی کوردستان بە ناوی قەیرانی داراییەوە کێشە و بارگرانی بۆ خەڵک دروست دەکرێ، بە جۆرێک ئەو بارگرانیەی دەسەڵات خستویەتە سەر شانی هاوڵاتیان تەنانەت ئاشتی کۆمەڵایەتی و شیرازەی خێزانەکانیشی تێکداوە. دەبوایە ئەگەر عێراقیش نەیناربا ئەوانی خۆمان ئەگەر لە ماڵی خۆشیان بەخشیبان لە دەفتەرەکانی خۆیان لە ڤێلاکانی خۆیان فرۆشتبا کرمانە خزمەتی خەڵکە باشتر بوو، قازانجیشیانە کرد، دۆستایەتی میللەتیشیان دروست دەکرد دەزارێک، بەڵام زارێکی بەو نوعە پێیان دروست نابێتەوە. بەڕاستی چاوم لێکە بە خۆدا بچنەوە بەڕاستی و بەتەمام موچەیەک و دوو موچە لە خەڵکە نەگەڕێن. ئەو خەڵکە ماڵی وێران بوو، خەڵکە کەوتە ناو ژان، بەڕاستی هەموو شەو و ڕۆژی ژانە. ئەوەی ئێمە ئەزانین لەو تەلەفۆنە کە بمان دوێنێ گەنجێک هاتووە لە سۆران هاتووە بۆ لای من دەڵێ مامۆستا وا خەریکە لە برسان ژیانە دەم، بەڕاستی گیان دەم، بڵێ هیچم نییە، نەخۆشم هەیە ناتوان بیمە دکتۆر یەک عیلاجی بۆ بکڕم. یانی ئەگەر بێباکی و کەمتەرخەمی حکومەت و دەسەڵاتی کوردی نەبوایە، ئەو وەزعە ناهەموارەی دروست نەکردبا، خەڵکیش تووشی ئەو دۆخە نابوو کە ئێستا تێیکەوتووە. یانی زیاتر بەرپرسی یەکەم، بەرپرسی سەرەکی لە نەبوونی و لە گرفتی لە گیروگرفتەکانی ئێستای کۆمەڵگا، حکومەت و دەسەڵاتی کوردیە. بەڵام سوپاس بۆ خوا کە خەڵکی قەسرێ هاوکاری یەکترن بۆ دەربازبوون لەو وەزعەی کە ئێستا تێیکەوتووە. بە گوێرەی توانا هاوکاریان ئەبین و بەڕاستی خەڵکەکەش بە گوێرەی توانا هەموو هاوکاری. بەهۆی دۆخی سەختی دارایی و وەک ڕێزێک بۆ مانگی پیرۆزی ڕەمەزان، بەشێک لە خاوەن موڵکەکانی ناحیەی قەسرێ لە دەڤەری باڵەکایەتی لە کرێی ئەم مانگەیان خۆش بوون، لای خۆیانەوە دوکاندارانیش دەستی هاوکاریان بۆ خەڵکی کەمدەرامەت درێژ کردووە، ئەمما سەرباری ئەوەی ڕۆژانە پێویستی و کەلوپەل بە قەرز بە هاوڵاتیان دەدەن. و ئێمە لە خزمەت تەواوی هاوڵاتیانداین بە پێدانی قەرز، چونکە دڵنیاین ئەو خەڵکە خۆشەویستە لەگەڵ هاتنی مووچەکانیان پارەکانمان بۆ دەگەڕێننەوە. بۆ نمونە ئەگەر هاوڵاتییەک مانگی ڕابردوو 400 هەزاری لەلای ئێمە بووبی، ئەو مانگەی بوویتە 800 هەزار. ئێمە وەکو دوکاندار، وەکو خەڵکی قەسرێ هەمیشە یەکدی بە پەنا بە هاواری یەکدی وئەچووینە، یانی لە هەموو ڕووەکانەوە. ئینجا ئیشاڵا ئەوەش کاتیە و تێئەپەڕی و. گەلی کوردستان ڕاپەڕینی بۆ ئەوە کرد کە خۆی حوکمی خۆی بکات و ژیانێکی شەڕەفمەندانە بەسەر بەرێت، بەڵام لە سای حیزبە دەستەڵاتدارەکانەوە سەرەڕای داهاتی بێشومار، ژیان و گوزەرانی هاوڵاتیان ڕۆژ بە ڕۆژ ڕوو لە سەختی و ناخۆشییە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی قەسرێ لە دەڤەری باڵەکایەتی.